ئێمە بە تەنها ناژین، بەڵام چۆن؟ چاوەڕێ بن لەم پۆدکاستەیا پێتان ئەڵێم. من دکتۆر سەلمان جاف، پسپۆڕی کلینیکی خۆراک. هەر زیندەوەرێک پێویستی بە ژینگەیەک هەیە. مرۆڤ، ڕووەک، ئاژەڵ هەر یەکە و پێویستیان بە ژینگەی خۆیان هەیە، هەر یەکە و لە ژینگەیەکا ئەژین. هەر یەکە و خۆراکی خۆی هەیە، هەر یەکە و هۆکاری خۆی هەیە بۆ مانەوە لە ژیانا. مرۆڤ خۆراکەکەی یا لە ڕووەکەوە وەرەگرێ یا لە ئاژەڵەکانەوە وەریەگرێ. دوو سەرچاوەی خۆراکی هەیە. هەندێ ئاژەڵمان هەیە سەرچاوەی خۆراکیان گیانەوەرەکانی ترە، هەندێکیان سەرچاوەی خۆراکی سەرەکیان بریتیە لە ڕووەکەکان. ڕووەکیش خۆراکی تایبەتی خۆی هەیە، ژینگەی تایبەتی خۆی هەیە. ئاو، هەوا، خاک، هەموو ئەمانە ژینگەن بۆ چەشنێک، جۆرێک لە زیندەوەر. مرۆڤیش لەسەر ئەم هەسارەیەی ئێمە کە زەوییە، شوێنی خۆی هەیە، ئەم هەسارەیە ژینگەی مرۆڤیشە. بەڵام ئایا زانیوتە ئێمەی مرۆڤیش ژینگەی هەندێک زیندەوەری ترین؟ چۆن؟ لەشی مرۆڤ لە ملیارەها خانە پێکهاتووە. بەشێکی ئەم خانانە بریتین لە خانە پێکهێنەرەکانی لەشی ئێمە، پێکهێنەری ئەندامەکانی لەشی ئێمە. خانەی ماسولکەکان، خانەی ئەندامەکانمان، مەسەلەن چاومان، دڵمان، هەموو ئەمانە پێک ئەهێنن، لەشی ئێمە پێک ئەهێنن، پێستمان پێک ئەهێنن. بەڵام بەشێکی زۆری ئەم خانانە بریتین لە کۆمەڵێک زیندەوەری تاکخانە، کۆمەڵێک زیندەوەری وردیلەی تاکخانە کە لە ناو هەناوی ئێمەیا ئەژین کە پێیان ئەوترێ میکرۆبە سوودبەخشەکان. بۆیە ئێمە بە تەنها ناژین. ئێمە لە هەناوی خۆمانا ملیارەها زیندەوەری تاکخانەیی هەڵگیراوە و پارێزگاریان ئەبێ لێ بکەین. شوێنی سەرەکی ئەم میکرۆبە سوودبەخشانە بە شێوەیەکی گشتی بریتیە لە جۆگەی هەرس، بۆشایی ناو دەم، قوڕگ، سورێنچک، دێتە خوارەوە بەرەو گەدە و شوێنە سەرەکیەکەیان کە بەشی زۆریان لەوێیان بریتیە لە ڕیخۆڵەکان. ئەمانە گرنگی لە ڕادەبەدەریان هەیە لەسەر تەندروستی تەواوی لەش نەک تەنها لەسەر یەک شت. کاری زۆر گرنگ ئەنجامەیەن، تەنانەت کەمبوونەوەی بڕەکەیان، گۆڕانی جۆرەکەشیان لەوانەیە کاریگەری زۆر جدی، مەترسی زۆر جدی لەسەر تەندروستی لەشی ئێمە دروست بکات. ساڵانێکی زۆر بەر لە ئێستا توێژینەوە کرا، توێژینەوە کرا، توێژینەوە کرا لەسەر ئەم زیندەوەرە وردیلانەی ناو هەناوی ئێمە. وا ئەزانرا کە تەنها کاریگەریان بریتیە لەو شوێنەی کە تیایان. زۆربەی زۆری توێژینەوەکان باسیان لەوە ئەکرد کە کاریگەری هەیە لە ئەو بابەتانە، ئەو کێشانەی، ئەو گرفتانەی کە پەیوەندیان بە کۆئەندامی هەرسەوە هەیە، لەبەرئەوەی ئەوان ژینگەکەیان ئەوێ بوو. مەسەلەن قەبزی، سکچوون، ڕشانەوە، کۆمەڵێک حاڵەت. بەڵام دوای زنجیرەیەک توێژینەوە دەرکەوت کە نەخێر گرنگی زۆر لە ڕادەبەدەریان هەیە. لەوانەیە بەلاتەوە سەیر بێت، سەرنجڕاکێشترین شت ئەوەیە ئەم زیندەوەرە وردیلانە دەرکەوتووە لە توێژینەوەکانا کە سیستمی بەرگری لەشی ئێمە بەشێکی زۆری لەسەر شانی ئەمانە. کاتێک کە ئەمان لاواز بن سیستمی بەرگری لەشی ئێمە لاواز ئەبێ. کە سیستمی بەرگری لەشی ئێمە لاواز بوو، بەرگریمان بەرامبەر ڤایرۆس و بەکتریا زیانبەخشەکانی دەرەوە لاواز ئەبێت. خۆی بەکتریایە، خۆی میکرۆبە، ئەمانپارێزێ لە میکرۆب و بەکتریاکانی دەرەوە. ئەمە یەکێکە لە گرنگیەکان. لە ئێستایا تازەترین توێژینەوەکان لەسەر ئەم زیندەوەرە وردیلانە، لەسەر ئەم میکرۆبە تاکخانەیانە، ئەم میکرۆبە سوودبەخشانەی ناو لەشی ئێمە کە کراوە، گەشتوونەتە ئەو ئەنجامەی کە نەک تەنها ئەمانپارێزێ لە کۆمەڵێک لە نەخۆشی سەردەم، بەڵکو بەشێکە لە چارەسەر و ڕێگریکردنیش لەو نەخۆشیانە، شەکرەی جۆری دوو، فشاری خوێن، قەڵەوی، نەخۆشی دڵ، گورچیلە، لە هەندێ جۆری با بڵێین نەخۆشیەکانی کۆئەندامی هەرس، زۆرێک لە نەخۆشیەکان. ئەمانە ڕۆڵی بەرچاویان هەیە. هەروەها وەک وتم بەشێکی گرنگ کلیلین لە چارەسەری هەندێک لە نەخۆشیەکان. باشە. چی بکەین تا ئەم گەوهەرانەمان لە دەست دەرنەچێت؟ چی بکەین تاکو نەمرن ئەمانە؟ کۆمەڵێک شت هەیە. یەکەم شت بەکارنەهێنانی دەرمان لە خۆوە. کاتێک کە تۆ دەرمان بەکار ئەهێنی لە خۆتەوە ئاگەدار نیت کە چ کارەساتێک بەسەر جەستەی خۆتا بەسەر لەشی خۆتا ئەهێنیت. بە تایبەتی ئەو دەرمانانەی کە ئەنتیبایەتیکن، ئەو دەرمانانەی کە دژە میکرۆبن. بۆچی؟ چونکە ئەمانیش میکرۆبن. دەرمانەکە عەقڵی نییە تا میکرۆبە زیانبەخشەکان بکوژێ و میکرۆبە سوودبەخشەکان بهێڵێتەوە، هەردووکیان بەیەکەوە ئەکوژێ. بۆیە زۆر جار ئەبینیت ئەو کەسانەی کە بۆ مودەتێکی دوور و درێژ پێویستیان بەوەیە کە بچنە سەر. دەرمانی دژە دژە زیندەگی با بڵێن دەرمانی ئەنتیبایۆتیک بۆ ئیلتیهاباتی زۆر پێیان ئەڵێن ڕیخۆڵەکانیان لووس بووە یان تووشی سکچوونێکی زۆر بووە. لە ڕاستیا ئەمە بریتییە لەوەی کە ئەو دەرمانە بەکتریا زیان بەخش و سوود بەخشەکانی بەیەکەوە کوشتووە. بۆیە بۆ پەتایەکی وەرزی لە خۆوە دەست مەکە بە بەکارهێنانی دەرمان و دەرزی و ئەنواع و ئەشکاڵ شت. بۆ پەتایەکی وەرزی بە دەستی خۆت ئەو میکرۆبە گرنگانە لەناو مەبە. بەرگری خۆت مەخەرە مەترسیەوە. خاڵی دووەم بریتییە لە خواردنی بڕی پێویست لە سەوزە و میوە. بۆچی سەوزە و میوە؟ ئەمانە بەکتریان، ئەمانە زیندەوەرن. من لە سەرەتاوە وتم هەر زیندەوەرێک پێویستی بە خۆراکە بۆ ئەوەی بمێنێتەوە، ئەمانیش پێویستیان بە خۆراکە. خۆراکی سەرەکی ئەم بەکتریا و ڤایرۆسانەی کە لە ناو لەشی ئێمەیان و سوودی لە ڕادەبەدەریان هەیە، لە سەوزە و میوەکان و دانەوێڵەکانەوەیەت، لە ڕیشاڵەکانەوەیەت، بۆیە گرنگە زۆر زۆر گرنگە لە بەرنامەی خۆراکی ئێمە سەوزە و میوە و دانەوێڵەکان و ڕیشاڵەکان هەبێت. خاڵی سێیەم کە گرنگە بریتیە لە وەرگرتنی سەرچاوەی ئەم بەکتریایانە، مەسەلەن لە چ خواردنێکا هەن، لە چ خواردنێکا خۆیان وەربگرین. شیرەمەنیەکان بە تایبەتی زۆر گرنگە، بە تایبەتی ئەوانەی کە کاری ترشاندنیان بەسەرا هاتووە، ماست، دۆ، کەشک، شیر، هەتا کۆتایی. بۆیە لەمەودوا ئاگەدار بە، بزانە چی ئەخۆیت و چی ناخۆیت. لە خۆوە دەرمان بەکار مەهێنە. بە دەستی خۆت مەبە بە بکوژی ئەو زیندەوەرە وردیلانەی کە لەناو هەناوی خۆتان. بە دەستی خۆت کۆئەندامی بەرگری لەشی خۆت لاواز مەکە. تۆ بە تەنها نیت، جیهانێک لە ناو لەشی تۆیایە. ڕەنگە تۆ ببیتە هۆی مردنی هەزارەها، ملیارەها میکرۆب و بەکتریای سوودبەخش لە ناو لەشی خۆتا. ئاگادار بە، بیانپارێزە. لە پۆدکاستی داهاتوو دێمەوە.